بۆ کاک عەبدوڵای خۆشەویست. پێش کۆتایی داوایان کرد کە کاک زاهیر ئەگەر مەقامی پێشکەش بکات. خەڵاتی ڕۆشنبیری هەیە دیارە ئاگام لێ نەبووە بمبەخشن. خەڵاتەکە بۆ کێیە؟ بۆ قاوەخانەی خەڵاتێکیان هێناوە بەڕێز وەزیری ڕۆشنبیری کاک خالید من زۆر زۆر سوپاست دەکەم کە ئەمە یەکەم وەزیرێکی خاکی و سادەیە کە ئەوە لە ناومان هەیە بەڕاستی ئەمە شانازی پێوەکەین هیوادارین دەستپێکی ئەم کابینەیمان لەسەر دەستی ئەم وەزیرە تێکۆشەر و خۆشەویست و ماندوونەناسانە بن کە ئەمڕۆ ئەرکی کێشاوەتەوە لای ئێمە شانازی پێوەکەین جارێکتر سوپاس دەکەین خەڵاتەکە کاک بەرزان وەریەگرێت. زۆر سپاس بۆ باشە زۆر خۆشحاڵم ئەمڕۆ کە لە قاوەخانەیەکی کولتوری و گەشتیاری قاوەخانەی زەردەشت ئامادەم. حەقیقەت ناوبانگی ئەم قاوەخانەم بیستبوو لەگەڵ قاوەخانەکانی تری شاری سلێمانی کە هەنگاوێکی زۆر باشە بەرەو زیاتر بە ڕۆشنبیری کردن و بە پایتەختی کردنی سلێمانی وەک شاری ڕۆشنبیری کەم پێم وا هەنگاوەکان لێرەوە دەست پێ ئەکا بۆیە ساڵیادی ئەم قاوەخانەیە پێ بکەم و هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازم و سوپاسی هەموو ئەو کەسانە ئەکەم کە بە شێوەیەک لە شێوەکان هاوکاری ئەم قاوەخانەیان کردووە بۆ بەردەوام بوون بۆ ئەنجامدانی چالاکی کەلتوری و هونەری و ڕۆشنبیری لەم شارەیا. حەقیقەت زۆر دڵخۆش بووم بەوەی کە یەکەم و هونەری کوردی لێرە درێژە ئەبێ و بەردەوام دەبێ و گەنجانمان گوێبیستی هونەرەکە بن و لە بیریان ناچێت کە ئەمە خاڵێکی زۆر گرنگە. دووەم وەکو کاک جەزاش لە قسەکانی باسی کرد کە بەڵێ ئەرکی حکومەتیش دەبینێ لە ڕێزلێنانی هونەرمەندان کە لەم هینەوە زۆر سوپاسیانەکەین حەقیقەت ئەمە هەنگاوێکی زۆر باشە کە دەکرێ. خاڵێکی تر کە لەم کاتەیا کە تووشی شەڕێکی نەخوازراو بووین، بەڵێ شەڕ پێشمەرگە دیفاعمان لێ دەکا ڕاستە، پێشمەرگە پێویستی بە چەکە ڕاستە، پێشمەرگە پێویستی بە خواردنە ڕاستە، بەڵام پێشمەرگە پێویستی بە پشتیوانییە، پشتیوانیەکەش کە لە هونەر و لە کەلتۆرەوە دەست پێ بکا، من پێم وایە خۆی لە خۆیدا هێزێکی تر دەداتە هێزی پێشمەرگەی کوردستان کە بتوانین زیاتر خاکی کوردستان بپارێزین. زۆر درێژەی نادەمێ، زۆر خۆشحاڵم و ئینشاڵڵا وەکو وەزارەتی ڕۆشنبیری دوای چارەسەربوونی ئەم قەیرانە هاوکاری هەموو ئەو قاوەخانانە دەکەین کە بەم ئەرکە هەڵەسن و بە ئەرکێکی خۆمانی دەزانین کە هاوکاریان بکەین بۆ ئەوەی درێژەیان پێ بدەین. سلێمانی کراوە بە پایتەختی ڕۆشنبیری و هەوڵی جدی هەیە بۆ دروستکردنی ژێرخانی ڕۆشنبیری بۆ ئەم شارە و بۆ سەرخان کە بنیەی فەوقی پێ دەڵێن وەکو چالاکی و ڤیستیڤاڵ. ئینشاڵڵا دوای چارەسەربوونی ئەم قەیرانە سلێمانی وا دیارە بێ هەر کەسێ سەردانی ئەم شارە بکا کە لە سیما و لە ڕوخساری شارەکە دیار بێ بەڵێ سلێمانی شاری ڕۆشنبیری و شاری هونەرە. سەرکەوتوو بن.